دوای ئەوەی بە مەبەستی بەشداریکردن لە پرسەی شەخەکەیان سەدان دەروێژ لە ئێرانەوە سنووریان بەزاند و بە شێوەیەکی نایاسایی هەتنە ناو خاکی هەرێمی کوردستانەوە لەلایەن هەردوو لە کاربەدەستانی حکومەتی هەرێم و کۆماری ئیسلامی ئێرانەوە ئاسانکاریان بۆ کرا و گەڕانەوە زێدی خۆیان دوای ئەوەی هەفتەی پێشوو شێخ محەممەد عەبدولکەریم کەسنەزانی ڕاوەری تەریقەتی قادری کەسنەزانی لە نەخۆشخانەیەکی ویلایەتە یەکگرتوەکانی ئەمریکا کۆچی دوایی کرد و تەرمەکەی ڕۆژی هەینی دەگەشتەوە شاری سلێمانی ڕۆژێک پێشتر سەدان دەروێژ لە کۆماری ئیسلامی ئێرانەوە سنووریان بەزاند و سەر ڕای برینداربوونی چەند کەسێکیان توانیان بگەنە شاری سلێمانی هیچ گرفتێک ئینشاءڵا لەسەر هیمەتی ئەو پیاوە دروست نابێ بۆمان ڕاستە ئێمە دڵمان زامدار بوو سنوورەکەمان بەزان بەڵام ئەوانش حکومەتێکی ئیسلامی و ئاگای لێیە و بەحسی عشق بە ئەهلەبەیتی پێغەمبەر سڵ الله سەلەم زۆر باش ئەزانن ئەوانش پێم وان نەبێ هیچ گیر و گرفتێکمان بۆ دروست بێت و ئینشاءڵا هەموومان بەبێ کێشاگەڕینەوە ناو وڵاتی خۆمان و پێم وابێ جێگەی خۆیەتی کە تەحسینیشمان بکەن والله تشتكي او نزور يعني ب ب ب بزوان بيان ناكريات او نك نار راحت من راسي نازانه ما تشويه باسي كم بوت والله اتنا نج لهر جلا ور يعني قلت نان يشتوتر درويش هاتين تر بخوي خو او بيغمي خو اما بركه وتين هاتين بمال جنابي الشيخ هذا جنابي السيد علي خامنئيش خو اعلامي كل وكا درويش قادري ونقشبندي هيج كسيك و هيج اورجانيك نات وانا بريلي بكا بس ما هيج كيشيك معنيه أولاً خوا دوما قدرة دي أستاذة كمان وبيري طريقتك أو نقوية كمتمن بهيج مشكلة ما مدري سنوات هاتني دروي الشكان روبروي رخني بشكل خلق كاربادستان بويه وبتابت بهوي بمترسي فيروسي كورونا وبلاو نوي زياتري لهريمي كردستان دا لكاتك ده همو دروي الشكان ببيت تستي فيروسي كورونا سنوريان تيا براندبو مريوان شيخ كمال سرپرشتياري كومالغي مرزيني ودولتي باشمق بدنگي امریکاي ود دوای تەواوبوونی مەراسیمی بە خاک سپاردنی تەرمی شێخی کۆچکردووی تەریقەتی قادری کەسنەزانی لە سلێمانی لەلایەن هەردوو لە کاربەدەستانی هەرێمی کوردستان و ئێرانەوە کار ئاسانی بۆ دەروێشەکان کراوە کە ژمارەیان نزیکەی 800 کەس بووە و گەڕاونەتەوە زێدی خۆیان ڕێباز مەجید دەنگی ئەمریکا سلێمانی